دووبارە سڵاوتان لێبێت و لەگەڵتان بەردەوامین. هونەر و هونەری شێوەکاری، بە تایبەتی ئەو هونەرەی کە یا ئەو زمانەی کە لە ڕێی ڕەنگ و هێڵەکانەوە ئەتوانێت بچێتە قووڵایی ناخی مرۆڤەکانەوە و قسەی لەگەڵا بکات. هونەرمەندی شێوەکار کامەران قەرەداخی کە بە کارە پڕهەستەکانی ناسراوە، لە ئێستایا لە ستۆدیۆی کوردستان مەگەزینە. ئەو باس لە نوێترین کارەکانی ئەکات و چیرۆکی هەندێک لە کارەکانیشیمان بۆ ئەگێڕێتەوە. کاک کامەران، سڵاوت لێبێ و زۆر بەخێر بێیت. سڵاو لە جەنابتان، زۆر سوپاس، خۆشحاڵ بووم. ئێمەش زۆر خۆشحاڵ بووین. نوێترین کار و پرۆژەی بەڕێزتان چییە لە ئێستایا؟ ئێستا لە ئامادەکاریام بۆ پێشانگای سێیەمی تایبەتی خۆم. باشە پێشەنگاکە کەی ئەکرێتەوە لە کوێ ئەبێت ئەگەر زانیاریمان بەیتێ ئەگەر شتەکان ڕوون بێت تا ئێستا؟ وەڵا تەبعەن پێشانگاکە لە سلێمانی ئەبێتەوە. باشە. بەڵام ئەوەی بۆ کاتەکەی جارێ ئەم بارودۆخە ناتوانین دیاری بکەین لە کەی ئاکرێتەوە، وەک چەند کارێکیشم ماوە کە تەواو ببێ، ئەو کاتە ئیشەڵا دڵنیابن کورسات یەکەم شوێنە بێ کە لێ ڕاگەێنین کە کێ ئەگرێتەوە لە کوێ کرێت. بە خۆشحاڵی و ئێمەش لەوێ ئامادە بین و هەم باسی شەکەین لە ستۆدیۆی کوردستان مەگەزین، هەم لەوێش ئامادە بین. سروشتی جوانی کوردستان بێگومان دایمە ڕەنگدانەوەی هەبووە لە کارەکانی تۆیا، بۆ ئەم پێشەنگایەش بە هەمان شێوە بێت لە کارەکانی تۆیا سروشت و لە هەمان کاتدا جوانی کوردستان ئەبینین؟ هەردوو بابەتەکەی تیایە، هەم ئەو سروشتە جوانە و هەم ئەو سووتاندنەش. یانی ئەم جارە هەردوو بابەتەکە لە پێشانگاکە نمایش ئەکرێ، هەم سروشتی جوانی کوردستان و بەشێکیشیم تەرخان کردووە بەو ناحەقی بەرامبەر بە سروشتی کوردستان ئەکرێ کە چۆن ئەسووتێنرێ، کە ئەو ناحەقیە گەورە ئەکرێ بەرامبەر بە دار و بە دار و بە بەرد و وەکو لە پۆستێکا کردبووم سووتاندنی جەستەی مرۆڤێک لەگەڵ سووتاندنی دار و درەخت و باڵندەکانە لای من یەک ئازارە. کاک کەمەران، کەواتە کاری هونەرمەند، بە تایبەتی کاری هونەرمەندی شێوەکار، تەنیا نیشاندانی جوانیەکان نییە، تەنیا نەخشاندنی جوانیەکان نییە، بەڵکو پێویستە ئازارەکانیش بگەیەنرێت؟ بە تاکید ئەوەی کە هونەرمەند ئەیکا ڕاستە نمایشکردنی جوانیەکانی سروشتە کە خواوەند بەخشیوێتی، بەڵام لەوە جوانترە تۆ چۆن بەرجەستەی ئەکەی، چۆن ئەتوانیت بە گۆشەیەکی نوێ لە گۆشەیەک کە بەشێک لە ئایدیای خۆتی تێکەڵ بکەی. بۆ نمونە هەر ئەم سروشت، ئەم وێنەی سلێمانی، ئەو تەمەی کە لەسەرێتی بەشێکی زۆری من خۆم بۆم ئیزافە کردووە. کەواتە هونەرمەند ئەتوانێ لە کاتێکا وێنەی سروشت ئەکێشێ، ئەتوانێ دارێکی بۆ زیاد کا، ئەتوانێ دارێکی بۆ کەم کاتەوە و ئەتوانێ گۆشە نیگای کە هەڵی بژاردووە لەگەڵ ئایدیای خۆشیا، ئەو کاتە ئەتوانم پڕچێژترە بێ، جوانترە بێ. باشە کاک کامەران، زۆرینی کارەکانی تۆ هەست بە زیندوێتیەکەی، هەست بە گەرم و گوڕێکەکەی لە کارەکانا، نهێنی ئەم کارانە لە چیایە؟ نهێنی کارەکان لەوەیە کە تۆ لەگەڵ ژیانی ڕۆژانەی خەڵکە، نەتەوەکەی خۆتە، تابلۆکان ئەکێشیت، چیرۆکیان بۆ دائەنێیت یاخود چییە؟ هەموو هونەرمەندێک لە پشت هەموو تابلۆیەکەوە چیرۆکێک هەیە. بەڵێ. بوونی ئەم چیرۆکە ئەبێتە هاندەرێک بۆی کە تۆ چۆن کارەکەت بەرجەستە ئەکەی زیاتر. هونەر کاری تەنها ئەوەندە نییە فۆرمێک کە لە سروشتا هەتە یان فۆرمێک هەیە تۆ بیگەینیتە سەر تابلۆیەک. کاتێک کە فۆرمەکە ڕاستەوخۆ گەینیتە سەر تابلۆیەک تۆ وێنە کێشێکی باشی. بەڵام کاتێک کە ئایدیای خۆتی لەگەڵا تێکەڵەکەی و ئەم هونەرمەندە هەوڵ ئەدا خالقی کارێکی نوێ بێ، ئەو کاتە ئەتوانی بڵێین ئەمە تابلۆیەکە کە لە ناخی هونەرمەندەکەوە هەڵقوڵیوە. کەواتە کاتێ ئەبی بە هونەرمەند ئەوەیە کە تۆ بوونێک دروست بکەی کە پێشتر ئەم بوونە نەبووە. بەڵام جیاوازە لەوەی کە کاتێک کە سروشت ئەکێشی خۆی بوونی هەیە بەڵام ئایدیای تۆ جوانترێکە. بوونی ئەو ڕەنگانەی کە لە تابلۆی ئێمە هەیە بە تایبەتی ئەو هونەرمەندانی کە لە کوردستانە کارەکەن هەموو ئەو ڕەنگە جوانانەیە کە ئێمە خۆمان هەمانە. هونەرمەندێکی کورد لەگەڵ هونەرمەندێکی جنوبا وێنە ئەکێشین ڕەنگەکانمان زۆر جیاوازن. ئەگەر سەیری کەی ڕەنگەکانی ئێمە زیاتر گەشە، پاکە، زۆر گەشترە لەگەڵ ڕەنگەکانی ئەوانە بە حوکمی ئەوان جەوەکەی ئەوان وایە. ئێمە چەند جارێک لەگەڵ هونەرمەندانی عەرەبا سمپۆزیۆممان کردووە، زۆر جار ئەوان ئەو بەخیلیان بە ئێمە برد، ئێمە کە سەیر ڕەنگەکانی ئەوەکەن ئەوەندە گەش و جوانە، نەکانی ئەوان جۆرێک لە ماتی پێوەیە بەهۆی ئەو کەش و هەوایی ئەوانەوە. کەواتە ئێمە جارێکی تر ئەڵێین سروشتی کوردستان یاریدەدەرێکی زۆر بەهێزە بۆی کە بتوانێ هونەرمەندی باش دروست کات. کام وەرزەی سروشتی کوردستان زۆر کاریگەری لەسەر کارەکانی تۆ هەیە؟ یەکێک لە کارەکانت وەرزی بەهارم بینی. ئەم تابلۆیان ئەمە تابلۆی کۆچە، ئەمە تابلۆی کۆچە. بەڵێ یەکێک لە کارەکان بوو وەرزی بەهارم بینی، دواتر باسی ئەوەش. هەموو ئەو تابلۆیانی کە من کێشاومن لە هەر زاویەکی وەرزێکەوە سەیری کەی گۆشەنیگایەکی جوانی خۆی هەیە. بەهار بۆ خۆی جوانی خۆی هەیە، زستان بۆ خۆی. ئەمە ناوچەیەکی قەرەداخە، تابلۆیەکی ترمان ناوچەیەکی قەرەداخە، بەڵام کۆمەڵێک گۆڕانکاری تایە. لەوانەیە من ئەم ئاوە بوونی نەبووبێ لەو تابلۆی کە من لەو سروشتی کە من بینیومە. من بۆی کەوا هاوسەنگیەک بدەمەوە، جوانیەک بدەمەوە، ئیزافەی ئەوەی بۆ کەم. یان بەردەکان یان ئەو ڕەنگە گەشانی کە لە پشتەوەیە لەوانەیە لە ڕووی بینینەوە تۆ زۆر بە کەمی ببینرێت. بەڵام زیندوێتی کە باسم کرد لە تابلۆکە ڕێک ئەوەیە ئەو هونەرمەندە ئەبێ ئەو ڕەنگانە زیاتر تۆزێ بارزترێکەی بۆی کەوا ئیزافەیەکی بیتێ و گەشتری بکەیتەوە. کەواتە هونەرمەند ئازادە لەوەی چۆن ڕەگەکان گەشەکاتەوە، چۆن تابلۆکەی بەرجەستە ئەکا و جۆن بتوانرێ بینەر چێژی لێ ببینێ. کاک کامەران هیچ چیرۆکێک یان ڕووداوێک هەبووە کە بەردەوام لە سۆشیال میدیاکەی تۆوە ئەوە ئەبینین کە لەگەڵ ڕووداوەکانای لەگەڵ چیرۆکەکانی ڕۆژانەیایت بەڵام هیچ ڕووداوێک یان چیرۆکێک هەبووە کە نەتوانیت لە پۆستێکا گوزارشتی لێ بکەی یا بە وتن گوزارشتی لێ بکەیت لە ڕێی تابلۆیەکەوە گوزارشتت لێ کردبێت؟ بۆ هەموو ئەو ڕووداوانەی کە جەنابە باسیەکەی کارم لەسەر کردووە ئەوە بوو لە کاتی کۆرۆنا یەکێ لە تابلۆ زۆر گەورەکان و پێشکەشی بەڕێوەبەرایەتی نەخۆشخانەی سلێمانیم کرد و لەم ماوەی جەنگی عێراق وێرانەشە من بەردەوام کارم کردووە و یەکێ لە title ەکانم نووسی جەنگ هونەر ناتوانێت بوەستێنێ. کەواتە ئەمە یەکێکە لەو ڕووداوانی کە لەم دوایەنا ڕوویداوە. ئەم فۆتۆیە فۆتۆی گەنجێکە لە هەڵەبجە گرتبووی کاک هۆگری ناوە. باشە. من لێم وەرگرت و کارەکەم بەم شێوە برد. ئێستا لە ئامادەکاریام بۆ ئەو سووتانەی کە گۆیژە بەداخەوە کە هەموومانی خەمبار باشە کەواتە ئەمە ئەمە ناوچەی باسێکی هەڵەبجەیە. تابلۆکەم بۆ بکەیت باسێکی چیرۆکی ئەمە تابلۆکەم بۆ فۆتۆیەک بکەیت. بوو ناوچەی هەڵەبجە بوو گڕی گرتبوو بەڵام گڕێکی یانی بەڕاستی ناخەژێن کە ئەم فۆتۆیەم بینی زۆر تەسیری تێکردم و یەکێ لەو جوانیانی کە ئەم فۆتۆیە لێکردم خۆڕاگری ئەم دارە بوو و خۆشبەختانە دوای سوتانەکەش ئەم دارەم بینیەوە دیسان جارێک تر هەر بە زیندوێتی مابەوە. کەواتە ئەوانەی کە دەستیان هەیە لە سوتانی ئەم سروشتە غەدرێکی گەورە بەرامبەر بە ئێمە و بە خۆیان و بە هەموو ئەو باڵندە و بە هەموو ئەو سروشتە جوانە کە ئەکەن، تە دیارە هونەرمەندیش ئەوە وەزیفەیەتی کە لەگەڵ هەموو ڕووداوەکانە کاری خۆی هەبێ. باشە باسی پەیوەندی خۆت و تابلۆکانتم بۆ بکەی کاک کامەران هەر لە یەکەم چرکە ساتی کارەکەتەوە لەسەر کانڤاسەکەت کارەکەی هەتا کۆتا فڵچە. جا ئەوە زۆری پێ ئەچێ. زۆری پێ ئەچێت بەڵام بەڵام کارەکە بە یەک جار ئەکرێت یان چەند کاتێکی پێویستە یا پێویستی بە لایەنێکی دەروونی باشی خۆت هەیە؟ هیچ هونەرمەندێک ناتوانێت وەکو خۆم تێهەڵکێشی و تابلۆیەک بێنتە دیارە تابلۆیەک کە تا ئەگاتە ئەوەی بەم شێوە نمایش ئەکرێ ماندووبوونێکی هەم دەروونی هەم جەستەیی و هەم جار گرتنەوەی ئەو پێداویستیانەی کە لە خۆت ڕۆژانە توێ سەرفی کەی بەکارێنی بۆ تابلۆکانی هونەرمەند کۆمەڵی ئەرکێکەوێتە سەر کاتێ تابلۆیەک ئەنەخشێنێ بۆیە زۆر گرنگە کاتێ چێتە بەردیدی بینەریش ئەو ڕێز و خۆشەویستی بەرامبەر بە تابلۆیەک هەبێ هەر هیچ نەبێت چەند دەقەیەک لە بەردەمیان بۆستێ چونکە کاتێک کە تابلۆیەک ئەگاتە ئەوەی بۆ بە تابلۆ بۆ بە چوارچێوە نمایش کراوە لە بەردیدی هونەرمە کەسێکە ماندووبوونێکی زۆری ئەوێ شەونخونێکی زۆری ئەوێ لە بیرکردنەوەی تۆ لە کارکردن تایە لە وەشانی ئەو هەموو فڵچە و جاری وە هەیە چەند جارێک تۆ ئەم فۆرمە بەرجەستە نابێ بۆت کاری لەسەرەکەیتەوە کەواتە ئەوەی ئێمە داوایەکەین لە بینەر ئەوەی کە ئەوەستێ لە بەردەم تابلۆیەکە چەند دەقەیەک بۆستێ ئێمە ماندووبوونەکەمان ئیتر هەستەکەین بە زایە نەچووە چونکە ئیتر ئیشی هونەرمەند ئەوەیە کە بتوانێ بینەر بۆ چەند دەقەیەک. نووسەرێک چۆن پێویستی بە کاتێکی تایبەت هەیە بۆی کتێبەکەی تەواو بکا، ڕۆمانەکەی تەواو بکا، نووسینەکەی تەواو بکا، ئێوەش پێویستتان بە کاتێکی تایبەت هەیە. لەوانەیە بڵێم ئەوەی کە من لە ماهیەتی ئەو نووسەرە کەم ناکەمەوە، بەڵام ئەوەی تابلۆیەک ئەتوانێ بیگەیەنێ، پەرتووکێک ناتوانێ بیگەیەنێ. چونکە بۆ تۆ پەرتووکێک لە لاپەڕێک یەکەم و لە پێشەکیەکەیەوە پێویستت بە خوێندنەوەیە بۆ کۆتایی، ئینجا تێگەیشتی کەوا ئەم نووسەرە ئامانجی چی بووە. بەڵام کاتێک کە تابلۆیەک ئەچێتە بەردیدی بینەرێک، ئەم بینەرە بە مدەیەکی کەم، بە ماوەیەکی کەم تێئەگا کە ئەم هونەرمەندە ویستوێتی چی بکا. پەیامەکەی چیە؟ کەواتە پەیامی ئێمە خێراترە لە ڕێگەی وێنەوە وەک ئەوەی کەوا لە ڕێگەی نووسینەوە بێ. باشە کاکە مەران با بە خێرایی چیرۆکی هەندێک لە تابلۆکان بگێڕینەوە لای بەڕێزتەوە. ئەمە سلێمانی ئازیزە، ئەمە ئەو شارەیە کە تێکەڵ بە خوێن و بە هەست و ئەو شارەیە کە جۆرێک لە ئیدمان بوون هەیە لەگەڵیا کە ناتوانانی بێی بژی. ئەمە و کاتە بۆ ئەم ساڵ تەبەن ساڵێکی زۆر تەڕ و جوان بوو. ئەم فۆتۆیە هەیە خۆی کە من وەرم گرت کۆمەڵە ئیزافاتی ئەم تەمەم بۆ کرد کە لە سەرەوە بەڕاستی زۆر یەکێ لەو تابلۆیانە بوو کە لە کارکردنی ئەم نەمزانی چۆنمان هەستم بە ماندووبوون نەکرد. ئەوەنە دڵ بەکارەکە ئەمنم بەکارەکە دڵم پێ خۆش. باشە تابلۆی دواتر هاوکارانم. باشە ئەم کارە؟ ئەم کارە من زیاتر ئەم فۆرمە ئیشی منە تێکشکاندنی ئەو فۆرمانەی کە لەو دنیای ئێستا هەیە لەو جەنجاڵی ئێستا هەیە بەڵام ئەگەر سیرکەی لەناو بیناکانە کۆمەڵێک ڕەنگی گەشەیە کەواتە من دایمە ئەگەر لە بەشی خوارۆ داڕوخان هەبێ بە هەمیشەی لەسەرەوە ئومێدم ماوە. باشە کاری دواتر؟ ئەمە یەکێک لەو تابلوانی کە ڕاستەوخۆ سمپۆزیۆمێک بوو لە ناوچەی قەرەداخ ئەمە قۆپیە لەگەڵ کۆمەڵێک هونەرمەندی هاوڕێم هەم لە هونەرمەندە کوردەکان و هەم لە هونەرمەندانی خواروی عێراق کە لەوێ وێنەمان کێشا و ڕاستەوخۆ وێنە کێشراوانی کارێکی سمپۆزیۆمی یەک ڕۆژەیە. زۆرینی کارەکان قەرەداخێتیە؟ وەڵا تاک ئەمە یەکێکە لەو کارانەی لە لەسەر جەنگ. بەڵێ. ئەبینیت کە وام تێکەڵ کردووە جەستە و سروشت لە کاتی جەنگا هەموو ئازارە کێشن واتە کاتێک کە جەنگ دروستە بێ تەنها ئەوە مرۆڤەکان نین ئازارە چێشن بەڵکو سروشت و هەموو ئەو دار و قەد و ئەبینیت لە لە قەدەکەوە ها لە بەشی خوارەوە خوێنی لێهاتووە شوێنی فیشەکەکان بە جەستەی دارەکان و بە جەستەی مرۆڤەکانی هیچ کام تابلۆکانە هەیە کە چیرۆکەکەیت هەرگیز بیر نەچێتەوە؟ هیچ تابلۆیەکم بیر ناچێتەوە. تابلۆیەکە 10 ساڵ لەمەو پێش کێشابێتم پیشانیم بدەرەوە پێت ئەڵێم هۆکارەکەی چیە و بۆچی کێشاوم و لە کیا کێشاوم. باشە کاری دواتر با ببینین بزانین کاری دواترمان. ئەمە سروشتی ناوچەی هەورامانە فۆتۆیەکە وەرم گرتبوو زۆرم حەز لە ئەجوا پایزەکەی بوو ئیشم لەسەر کرد. واتە ئەمە تەنها نەقڵ کردنی سروشتە. باشە تابلۆکان زۆرن؟ وەڵا بە تاکی زۆرن وا بە ئاسایی. یەکێک لە تابلۆکان هەبوو کە خۆت پێت خۆش بوو قسەی لەسەر تابلۆی کۆچ بوو. ئەوە کۆچ بوو بەڵێ. با قسەی لەسەر تابلۆی بکەین. ئەم تابلۆیە ئەو ئاوێتەبوونەی سروشت و مرۆڤ و هەموو پاراستنی ئەو ژینگەی کە تیاین. ئەمە کارێکی ئەمە ئەم تابلۆیە ئەمە هەورامانە ئەمە ژە ناوچە هەورام بەس ئەو تابلۆی پێش ئەوە ئەمە یەکێک بلۆ تابلانی کە زۆر ئازیزە بولام ئێستا ئەتوانم بڵێم یەکێکە لەو دۆستەمە کە لە دوورە وڵاتە ئەمە لە وڵاتی ئەڵما ئەمریکا ئێستەمە چیرۆکێکی ئەمە لەوە جوانتر ئەوە بوو کە لێی ئەم تابلۆیانە بە ئازیزترین ناورد. ئەم تابلۆیە کاتێک کە کارم لەسەرە کرد هاوڵاتیەکی ئەمریکی سەردانی کردم بۆ گەلەرێکم ئەم تابلۆی زۆر بەدڵ بوو تاوان من لە کۆتایەکەیا بووم ئیشی هەفتەیەکی مابوو کە تابلۆکەی بینی وتم تابلۆی وتم من ناتوانم ئاوا پێ بفرۆشم وتی بۆ وتم لەبەرەی کاری زۆر ما وتی من ئاوا ڕازیم وتم ناتوانم پاش هەفتەیەکە هاتەوە تابلۆکەم ئامادە کرد و تەواو ببوو، زەرفێکی بەجێ هێشت، منیش لەبەر حورمەتی ئەو زەرفەکەم هەڵنەبچڕی بزانم چی تیایە و چی تیا نییە، کە ڕۆیشت هەڵم بچڕی ئەو مەبلەغە کە من داوام لێ کردبوو لەوە زیاتر بوو. منیش کە گەڕامەوە لە جامی سیارەکەما وتم بەڕێز ئەم مەبلەغە زۆرە، وتی ئەزانم. ئەو بەشەی ئەساسیەکەی ئەوە هینی ئەو کاتەیە کە پێت وتم، ئەو بەشە زیادەشی ئەو ئەخلاقە هونەریە کە هەفتەیە لەمەو پێش کارەکەت پێ نەیە. پێت ئەدام، من ئەمویست. بەس ئەو ئەخلاقی هونەری کە هەفتەیەکی تر کارێ لەسەر کرد ئەو وشەیە بۆ من زۆر جوان بوو. یانی تابلۆکە لە کوێ ئێستا؟ تابلۆکە لە ئەمریکا ئێستا. تابلۆکە لە ئەمریکا. باشە چیرۆکی تابلۆکە؟ لەسەر کۆچ بوو، کۆچی گەنجان. جا یەکێ لەوانەی کە پێی وتم وتی وا مەزانن ئەم دۆخەی کە ئێوە تیا پیا تێپەڕیون کۆچ ئێمە نەمان بینی بێت. ئێمەش ئەمەمان بینیوە و دڵنیاش بە ئێوەش تێپەڕێنن. باشە بەرهەمی نوێی هونەرمەند کامەران قەرەداخی بۆ بەردەوامی بوونە یان بۆ تاقیکردنەوەی ئەزموونی نوێیە؟ من بەردەوام هەستەکەم لە ئەزموونی نوێم، واتە هیچ کاتێک بڕیارم لەوە نەیاوە کە من چوومەتە ئاستێکەوە بوەستم. ئێستا و 10 ساڵی تریش خۆم بە قوتابیێ زانم کە لە بواری هونەرا ئیش کەم. باشە وەکو کارە نوێکانت بۆ نمونە ئەزموونی نوێ چی تاقیەکەیتەوە کاک کامەران؟ وەڵاهی ئێستا خەریکی کارێکی نوێم بەڵام لەوانەیە نەتوانم باس ناکەیت؟ نەتوانم باسی کەم. باشە. شێوەکاری نییە کارێکی ترە. شێوەکاری نییە؟ شێوەکاری نییە بەڵێ. باشە کاک کامەران ڤیدیۆیەکی تۆم بینی لەسەر پەیکەرەکانی باخی گشتی قسە ئەکەیت و باسی پەیکەرەکانت کردووە. لەگەڵ ئەوی پرۆژەیەکی تریش هەیە دوای ئەم پرسیارەم باسی ئەکەین. پەیکەرەکان بۆچی پێویستیان بە گۆڕانکاری هەیە؟ لە ڕووی کوالێتی پەیکەرەکانەوە کە پێویستیان بە گۆڕانکاری هەیە یاخود شوێنی پەیکەرەکان بە باش نازانی؟ لە کاتی خۆی کە ئەگەر هەڵە نەبم زیاتر لە 25 ساڵ لەمەو پێش کە ئەو پەیکەرانە دانراون بۆ سات و کاتی خۆی زۆر گونجاو بووە و ئەم پەیکەرانە ئێستا بووە بە بەشێک لە باخی گشتی ناتوانین دەستبەرداری بین بەڵام. ئەم پەیکەرانە لە ڕووی quality خراپە چونکە material ی ئەو پەیکەرانی کە پێ دروست کراوە چیمەنتۆیە لە کاتێکە ئێستا لە هیچ شوێنێکی دنیاە بەم quality ە نەماوە ئەگەر جەنابتان بیبینن لوتیان شکاوە گوێیان شکاوە بۆیە ئەکرێ ئەو هونەرمەندە بەڕێزەی کە پێشتر کارەکانی کردووە یاخود سەرۆکایەتی شارەوانی یاخود لایەنی پەیوەندیدار جارێکی تر ئێمە بتوانین ئەم کارانە بە شێوەیەکی باشتر دروست بکرێتەوە و ئەتوانین بڵێین بە هەمان قەبارەی خۆشی لە شوێنی خۆی دابنرێتەوە بۆیە باخی گشتی ئێستا ئەو باخی گشتیەیە کە لە 1937 خەڵک سەردانی کردووە ئێستا دەبینی ڕۆژانە بە دەیان و بە خێزان سەردانێکا و هەموو ئێوارەیەک حسابی کەی چەندین مەنجەڵ یاپراخ و بریانی تیاخورێ کەواتە ئەو باخی گشتەی دو سێ چوار ساڵ لەمەوە پێش نییە بۆیە بە حکمی ئەوەی کە خەڵکانێکی زۆر سەردانێکە پێویستی بەوەیە جارێکتر ئەم پەیکەرانە کاری لەسەر بکرێ و ئەمانە لا بدرێ و پەیکەری تازە بخرێتەوە شوێنی هەمان کەسایەتی واتە من کارم لەسەر ئەوە نییە کەم پەیکەرانە لا لا ببرێن بەڵکو پێویستە بە material ی تازە بە نوێکردنەوە نا نوێکردنەوە چارەسەری ناکە باشە لابردن و دانانی پەیکەری نوێ لە شوێنی ئەوان بە هەمان شێوە و قەبارە. بە هەمان کەسایەتی. بەڵێ. باشە پێش بەرنامەکە گفتوگۆیەکمان کرد پرۆژەیەکی جوانت باس کرد باسێکی ئەومان بۆ بکەیت کە چۆن هونەرمەندێک قسە لەسەر کاری هونەرمەندێکی تر بکات. سەیرکە ئێمە یەکێ لە کێشەکانمان و هەتا ئەم ساتەوەختەش کەمترین گفتوگۆمان هەیە لەسەر کاری یەکتری. ئەم نەبوونی گفتوگۆیە لەسەر کاری یەکتریە جۆرێک لە دوورکەوتنەوەشی بۆ یەکتری دروست کردوین. ئێمەی هونەرمەندانی کوردستان و بە تایبەتی ئێمە با بێینە سەر سلێمانی و شاری ڕۆشنبیری، پەیوەندی نێوان هونەرمەندان باش نییە. باش نییە؟ باش نییە. باشەکە بۆ؟ contact ەکانمان کەمە، هاوکاریەکانمان کەمە، تێکەڵبوونمان کەمە، قسەکردنمان لەسەر کاری یەکتری کەمە. کەواتە لە جیاتی ئەوەی ئێستا من بێم لەسەر کارێکی خۆم قسە بکەم، من تەمەناکەم بەرنامەیەکی تر بێین لەسەر کاری هونەرمەندێک قسە بکەین. قسەکردن لەسەر کاری یەکتری جۆرێک لە زیندووبوونەوەی کاری هونەرمەندەکە دروست دەکا و جۆرێک لەو ئاوێتەبوونە ڕۆحیە دروست دەکا لە بەینی هونەرمەندێک بۆ هونەرمەندێکی تر. کەواتە ئێمە کێشەکەمان لەوایە زۆر جار هونەرمەندێکمان پۆستێک ئەکا لە لە فەیسبووکا ئەگەر سەیری کەی کەمترین هونەرمەند لایکێکە کەمترین هونەرمەند نووسینی بۆ ئەنووسێ ئەگەر ئێمە ئەم گۆشەیە وەرگرین ئایا ئەمە ئەوە دەرناخە کە پەیوەندیەکانمان خراپە؟ بەڵێ خراپە. کەواتە کاتێک کە کامەران قەرەداخی یا هەر هونەرمەندێکی ئازیزی تر کارێک نمایشەکە لە لە فەیسبووکی خۆی چونکە ئێمە هەریەکە بۆ خۆمان ئێستا خاوەنی گۆشەیەکین ئەتوانین کارەکانی خۆمانی تیا نمایش کەین. ئەو هونەرمەندانە چەند هونەرمەند لەسەر پۆستەکەی یان لەسەر هونەرەکەی بۆی ئەنووسێ. لە کاتێک ئێمە سەردانی شاری بەغدادمان کرد پێشانگایەکمان کردەوە من گەیشتمەوە بەغدا سلێمانی بۆیان ناردمەوە یەکێ لە نووسەرەکانی و لە هونەرمەندەکانی ئەوێ 4000 و 6000 و شتێ وشەی لەسەر کارێکی من نووسی بوو باشە بۆ ئێمە ئەمەمان نییە کەواتە نەبوونی ئەمە جۆرێک لە دوورخستنەوەی بۆ ئێمە دروست کردووە کاری کورسان باشە کەواتە ئەم کارە ئەم کارە ئەو نزیک بوونەوەی دروست دەکات؟ بەتاکید بۆش من کاتێم هونەرمەندێک لێرە تابلۆکانی نمایش ئەکرێ من قسە لەسەر کارەکانێکم لە ڕووی ڕەنگەوە لە ڕووی فۆرمێەوە لە ڕووی تەکنیکیەوە لە ڕووی هەموو ئەوانی کە ئیشی لەسەرە کرد ئەو هونەرمەندە بەڕێزە کە من ئەبینێ چەند خۆشەویستیم هەیە بۆ کارەکانی یەکسەر لە هەمان کاتا ڕەخنەشی لێگرم. 160 دەرەجە بۆچوونەکانی بەرامبەر بە کامەران قەرەداخی گۆڕێ. بەڵام ڕەخنەگرتن ئەمە ڕەخنەگرتن نییە من بێم بڵێم وەڵا ئەمە هەمووی خراپە ئەمە هەمووی سفرە ئەمە نا من یەم قسە لەسەر کارەکەی کەی ئەم کارانە تا چەندێ توانیوێتی سەرکەوتوو بێ و ئەم هونەرمەندە چۆن توانیوێتی خۆی لەم بوارە بدۆزێتەوە چۆن بکا باشە چی بکا باش ئەشکرێ هونەرمەندەکە خۆشی وجودی هەبێ. باشە کاک کامەران وتت کورسات مەگەزین کورسات مەگەزین چی بکات و تۆ ناوی چ هونەرمەندێک ئەهێنیت کە پێت خۆشە قسە لەسەر کارەکانی بکەیت وەکو یەکەم کار؟ وەڵایی من هەموویانم خۆشەوێ هەر کەسێکیش منی خۆش ناوێ گەر نیازا بێ بەڵام یەکێ لەو کارانەی کە لەم ماوەیە با من لەسەرەوە قسە بکەم کاک فرود باقی پێشانگایەکی کرد چونکە تازەترین کاری پێشانگای تایبەتی ئەو بەڕێزە بوو لەسەر کللتوری سلێمانی لەسەر کۆڵانەکانی لەسەر شەقامەکانی چونکە بەڕاستی زۆر ئیش لەسەرەوەکە من پێم خۆشە کەسێک هەڵبژێرن قسە لەسەر کارەکانی کاک فرود کە دوای کاک فرودیش با کەسێکی دەست دەستنیشان کە. خۆت حەزی کە قسە لەسەر کاری کێ بکەیت؟ وەڵای من پرسیارەکەی من ئەوە بوو. وەڵای من هەموویانم خۆشەوێ هەر کامێکیان بێت من ئامادەم. ناوی هیچ ناوێکمان پێ ناڵێیت؟ من هەموویانم بۆی کە لە کوردسات مەگەزینەوە توانین کارت بۆ بکەین و تابلۆکە بێنین و قسە لەسەر لەسەر کاک فروت قساکەم. لەسەر کاک فروت قساکەیت. دەستت خۆش بێت کاک کامەران، زۆر خۆشحاڵ بووین. سوپاس بۆ تۆ و سوپاس بۆ ئامادەبوونت. زۆر بەڕێز. خۆشحاڵ بووین.